ئەم کاتتان باش ئەزیزان، بە خۆشحاڵیەوە ئەڵقەیەکی تری بەرنامەی گوڵدانی شیعردان پێشکەشەکەین کە ڕاستەوخۆ لە فەیسبووکەوە ئیبینن و لە کەناڵی BMC شەوە بڵاوە بێتەوە، هەروەها لە پەیجی BMCەوە ڕاستەوخۆ بڵاوە بێتەوە. هیوادارین ئەو ماوەی لەگەڵمانان بە ئاسوودەیی بەسەر بەرن. سەرەتای بەرنامەکە بە شیعرێکی پێنج خشتێکی مامۆستای نەمر ئەحمەد هەردی لەسەر غەزەلێکی شێخ نووری شێخ ساڵح دەست پێ یەکەم. قەد نەدەی ئازاری گیانی مەست و بێدارانی شەو، قەد نەدەی ئازاری گیانی مەست و بێدارانی شەو، خۆت نەخەیتە بەر شەپۆلی ئەشکی بێپایانی شەو. ئەی کچی خواوەندی جوانی و ئەی چرای دیوانی شەو، خۆت بپارێزە لە ئاهی دڵبریندارانی شەو، نەک خوا ناکەردە گیراوێ دوعای ناڵانی شەو. وێڵم و تاریکە دەورم فەرشی ڕێگەم مەینەتە، بێکەسم تەنیا ئەناڵم مەرگی خۆمم عەزرەتە، سازی ئاهەنگی شەوانم سۆزی جەرگی لەدلەتە، یاوەر و یاری ئەنیسم ئاه و ئەشکی حەسرەتە. ئافەرین ئەی بارەکەڵڵا دیدەی گریانی شەو. وا نەزانی دەستی غەم یادت لە دڵدا دەرئەکا، ئەشکی خوێنینم دەلیلە بۆ کەسێ باوەڕ نەکا، گیانەکەم بەو تیشکی چاوەی شەڕ لەگەڵ ئەختەر ئەکا، دڵ ئەبێتە قەترێ خوێن و لە دیدەم سەر ئەکا، هەر کە ڕابوورێ بە دڵما سوحبەتی جارانی شەو. هاودەمێ فەرمووی لەبەر چی کردەوەت گریاوە نەهەر، تافی لاوێتی تەلاوی قەڵبەزەی سەیرانە هەر. من وتم سەیران و خۆشی پێشکەشی شاداوە نەهەر، ئەشکی حەسرەت لازمی جەمعی سیابەختاوە نەهەر. شەونمی سوبحە دەلیلی قەترێک گریاوەنی شەو. هەوڵی زۆرمدا لە داوی زوڵفیە و بێمروەتە، دەرچم و دوایی بهێنم بەم عەزاب و مەینەتە، پێی وتم بێسوودە هەوڵت تاکوماوی جێگەتە، نووری لەم پێچ و خەمی زوڵفە نەجاتت زەحمەتە، لای سەخی تەبعان مەحاڵە ڕوخسەتی میوانی شەو. ئەچینە خزمەتی دیوانەکەی نەمر مەلا مستەفای بێسارانی و بازاری هەورامی چەند شیعرێکیتان بۆ ئەخوێنمەوە. چراغ وەنەوشە چنوور چەنی گوڵ، عەزمی ڕای ویساڵ تۆشان هانە دڵ. چنوور جەسەرکۆ وەنەوشەت جەچەم،
گوڵجە گوڵستان و هەم بیەنجەم واتشان بە من بەندەی فڵاونی چون حاڵزاونەنی بە حاڵ مەزانی بۆنە ڕای ئەڵڵا بکەرە کارێ بیاومێ بەوەسف ئەو دولبەر جارێ چراغها هەر سێم بەستەن بەدەستە چ دەستە دەستەی زگاران بەستە هەر سێم ئاوردن چون خاک ساران هەر یەک وایەی وێوە چەممەداران چنوور پەی زوڵفت پەشێو حاڵشن وەنەوشە سەودای خاڵ خەیاڵشن گوڵپەی جەمینت مەسۆ چۆ چون شەم جەدووریت نیشتەن نەپای خاوری خەم صاحب پایەنی بڵند بۆ پاویەت صاحب پایەنی بڵند بۆ پاویەت باوایە گێران هەریۆ جەماویەت شایانی باسە حاجی تۆفیقی نەمەر پیرەمێرد ئەم شێعرەی بە شێوەیەکی زۆر جوان گێڕاوەتە سەر زاراوەی سۆرانی سلێمانی پێم خۆشە ئەویشتان بۆ بخوێنمەوە تا زیاتر لە دنیای شێعرەکە حاڵی ببن جانە وەنەوشە چنوور لەگەڵ گوڵ سەودای دیدەنی تۆیان کەوتە دڵ چنوور لە کێوان وەنەوشە لە چەم گوڵ لە گوڵستان یەکیان گرت سەرجەم وتیان پێم وەرە تۆ ڕابەرمان بە ئەمەمان بۆ بکەوتاجی سەرمان بە ئەوا هەرسێکم بەستن بەدەستە هاتنە خزمەتت بەدەستی بەستە هەر یەک بەڕەنجێ مەرامی پێتە بۆ نیازی خۆی خاوکی بەرپێتە چنوور بۆ زوڵفت لولو پەشێوە وەناوشە ملکەت خاڵی لای لێوە گوڵ کە نازگی ناوی تۆی دیوە چقلی خۆی لەژێر پێی هەڵچەقیوە تۆ پایە بەرزی شای شیرین هەندام با لە سایە تا بگەن بە مەرام بێسارانی نەمر ئەفەرمێ ساقی مەی داورین ساقی مەی داورین ئارەزووی نۆشای جامێ مەی داوریم هەر شەو تا سەحەر ناڵەی نەی داوریم پەی نۆشای جامێ ڕەنگ چون بەی داوریم مەتەرس جەتاونەی حەسووداونی بەد جامێ مەی مەکەرد جە عاشقان ڕەد سەحەر سوراحی زوستەوە جام بەر جەو پەی عارفان جە عەقڵ و فام بەر مەی عەقیق ئاسا نەجامی تەڵا پەی ئاوێنەی دڵ مەبۆ بەجەڵا ئەوسا دەور مدەی ساقی جام وە جەم باجە زوڵفتدا زەڕیۆ نەبۆ کەم پەی چێش ئەی مەجلیس شادی نامدارۆ هەر کەس خەمینەن خەمیش میارۆ ئامانت ساقی پێمان دەرجامێ تاکە جەتۆوە بووینمێ کامێ ئامانت ساقی پێمان دەرجامێ تاکە جەتۆوە بووینمێ کامێ بەشقی دەیوێت هەریەند سەحەر بۆ باجۆشی نۆش مەیمان نەسەر بۆ ساقی ناڵەی نەی ساقی ناڵەی نەی ناڵەم زگارن وێنەی ناڵەی نەی جەرگم کەبابن ڕەنگ زایف چون بەی پەی چێش پەی نۆشای جورعەی جامی مەی باوەس بناڵۆ دڵ بە جەفای زام با سەرنگون بۆ سوراحی نەجام مەی گوڵ خونچە ڕەنگ حەمرا چون شەفەق ساقی بێمەی مەست
جەمین پڕ عەرەق پێم دەرەجا مێوێنەی جامی جەم تامر ساکن بۆ دڵجەباری خەم جامێ مەی بەدەست نۆشانۆشم بۆ قەحقەهەی مینا با نەگۆشم بۆ بنۆشۆ جامێ پێم یاوە مەستی بێزار بۆ جەدین دنیا و پەرستی با پڕ بۆ جەمەی سوراحی جامم چەندێ بجێڵۆ دنیا بەکامم مادام باز لە هەورامان بوو پێم خۆشە لێرەدا گەشتنامەیەکی سەرەتای ساڵانی سی سەدەی بیستەمی مامۆستا گۆرانی مەزنتان بۆ هەورامان پێشکەش بکەم کە گەشتێکی هاوینەیە بە ناوی گەشت لە هەورامان دیمەنی ڕێگاوبان کۆمەڵە شاخێک سەخت و گەردنکەش ئاسمانی شینی گرتۆتە باوەش سەرپۆشی لوتکەی بەفری زۆر سپی بە دارستان ڕەش ناودۆڵی کپی جۆگەی ئاوەکان تایە قەتیسما و هەر ئەڕۆن ناکەن پێچی شاختەواو هاوار و هاژەی کەفچەڕێنی چەم بۆ تەنیایی شەو لایە لایەی خەم تو لە ڕێ باریک تو ناوتون پشکن ڕێبوارە خاتە ئەندێشەی بێبن ناو ڕێگا تەق لا ڕێ بەردی زل کە هێشتا گەردون پێی نەداوەتل گا سەرە و ژوورە گا سەرە و خوارە تاڵی و شیرینی دنیای ڕێبوارە ڕێگەی ناوباخ پێش ئەوەی بگەی بە ئاواتی دێ ئەکشێتە ناوباخ و لە ماری ڕێ شنەی سێبەری داری گوێزووتوو شنەی سێبەری داری گوێزووتوو ئەسڕێ عارەقی ڕێبواریمان و تەسکینی ڕێگەی باخە و باخی وێڵ مان و نەبیە لەم کێڵ بۆ ئەو کێڵ سەلام عەلەیک مامەی بنداگوێز سەلامی مانوو لە پیری بێهێز مەرحەبا سەرچاو بەچکەی کاکۆڵقیت سمۆرەی سەردار ڕۆڵەی زرنگوزیت ئەڕۆی هەر ئەڕۆی تەڵان و تەڵان ئەمجا ئەگەیتە پێچی بەرماڵان دێ کام بەربەڕۆچکەی زۆر با سەفایە چەشنی دڵ شادی کام بەربەڕۆچکەی زۆر با سەفایە چەشنی دڵی شاد دێیە ئاوایە خانووی بەگزادە لە سای درەختە ئارامی بووکە لە کۆشی بەختە خانووی ئەهالیش زۆریان دوونهۆم هەندێ قنجوقیت هەندێ لار و کۆم یەک لەسەر یەکتر بەرەو لوتکەی کێو بۆ ئاسمانە چن وەک پێپلیکەی دێو لە دێدا کام جێت گەورە بەرچاوکەوت ماڵی ئاغایە و خانەقا و مزگەوت ژینی دیوەخان کە گەیشتیتە بەردەرگای گەورە هەر خزمەتکارە و لێت ئەدات دەورە ڕێت پیشانە دەن تاک و دیوەخان ئیتر دیوانە و مەرحەبای میوان دەستەی خزمەتکار فیشەکدان لە مل بە چەفتە و مشکی سەر و تەپلەزل
دەست لەسەر خەنجەر چاوەڕێی فەرمان، چ بۆ سەربڕین چ بۆ سەردانان. هەچ کەسێک تازە بێتە دیوەخان، کڕنووشەیەکا بە سەردانەوان. گەرمە دیوانی شەوی بەگزادە، تێکەڵ و پێکەڵ بابەت و مادە. مەلای دیوەخان لەژێر مێزەرا مەلای نوشتاوە، ڕیشی بۆ سەر سنگ پەرش و بڵاوە. قیافەت پەڕپوت وەک کتێبی کۆن، زمانی شیرین سیمای نەختێ مۆن. بازی ڕۆحی چەش بە شیعر و ئەدەب، بەڵام شێوەی زووی عەجەم و عەرەب. بۆ میوان ببێ مایەی تەسەلا لە کۆڕی شەوە، مەلایە و مەلا. تۆ مەلا و شیعر و فەلسەفەی ئیسلام، گوێڕاگرتنی تاوتاوی عەوام. بەبێ زیاد و کەم دێنێتە پێش چاو، سەرنجی کوێران لە نامەی نووسراو. کە دیوان چۆڵ بوو چوویتە ناو جێگا، دەست ئەەکەیتە من خەوی پاش ڕێگا. بەیان ئەڵڵاهو ئەکبەر مەلا بانگانە، تاریک و لێڵی بەری بەیانە. مانگی بەجێماو لە سەفەری شەو، زەردە لە ترسی قاس بە قاسپی کەو. ئەستێرەی مەغریب وەک قەترەی ئەمەل، کسکس ئەچێتە ناو بەفری سەرکەل. لە ڕێی ئەو بەری شاخ دەنگی زەنگ دێ، لە شوێنی ڕاوگەر تەقەی تفەنگ دێ. وا بە تەواوی دنیا ڕووناکە، هەر سیحری ڕووتە سروشت ئێستاوکە. لە درەختەدا شنەی بای سەحەر، جم و جوڵێتی چەشنی سەودای سەر. لەسەر جۆگەی ئاش قاز و مراوی، چاوەڕێی ڕۆژن هەڵبێنێ چاوی. بەڵام تا خوڵقی نەکات چێشتە ناو، نایەتە ناو دێ پرشنگی هەتاو. مزگەوت بنچینەی مزگەوت نیشتۆتە ناو چەم، ڕوو بەرەو قیبلە پشتە جەهەنەم. مزگەوتی کاتی چێشتەنگاوی چۆڵ، وەک مردوو کفنی بێدەنگی بە کۆڵ. سوورە چناری لق و پۆپ درێژ، سێبەرەکا بۆ خەوی بەردەنوێژ. جارجار ئیمامی تەنیای گۆشەی حەوز، سەرچن ماچەکاڕیشی بەوە نەوز. کەسێک بانگەدا شڵەقێنێ گۆم، ئیمام هەڵدەسێ دار بەدەست پشت کۆم. تا تەواوە بێ ئەڵڵاهو ئەکبەر، پەنگە خواتەوە لافاوی نوێشکەر. نوێژ بەتاڵە بێ جەماعەت بڵاو، چەند پیرێگە بن بە خەڵتەی لافاو. سووجێک گەرمەکەن بە ڕازی جوانی، سوچێک گەرمەکەن بە ڕازی جوانی. ئاخ بەبا ئەدەن بۆ دنیای فانی. کانی ژنان سەرچاوەی ئاوێک کەڵەکێک لەسەر. ژنێک تێیەچێ ژنێک دێتە دەر. ئەمەش لە دێدا کانی ژنانە، قیبلەی دڵداری هەردەکارانە. ئێواران پۆل پۆل لاوی کاکۆڵلول، سەرەڕێ گرن سەرگەرم و عەجوول. هەرچەند هاڕەی دێ هەیاسەی جوانێک، لە هێنانەی دەم ئەفڕێ ئامانێک. ژنی هەورامان سەرتاپای خشەڵ،
سەرچاوەی بۆنی مێخەک و سمەڵ تا بڵێی تەڕپۆش ئاڵواڵا جل بەژن و باڵا جوان بەدەن نەرم و شل نیونیگای خەندەی ئەستێرەی ئەمەل نەغمەی گفتوگۆی وەک جریوەی مەل ژینی بەهاری عەشق و جوانی جلوەگای حوسنی ڕێی باخوکانی گۆرانی عەشقی ئێوارەی سەرەڕێی کانی بەرەداتە چەم کەڵپەی گۆرانی ڕۆژ ئاوا بێ چەم تاریکدایە دەنگی کنالەیل هەر دوایی نایە مانگ بە تریفەی ناودێ ئەکاکەیل هێشتا هەر گەرمە ناڵەی کنالەیل سیا چەمانە سیا چەمانە بەهەشتی عەشقە ئەم هەورامانە ئەوەندەی دار و بەردی هەورامان ڕەحمەت لە ژنی بەژن و باڵا جوان سیا چەمانە سیا چەمانە هەورامان جێگەی سیا چەمانە بۆ گوڵی لاولاو بە کوڵ گریان لە چاوم دێ گوڵی لاولاوی ڕەنگاو ڕەنگ لەبەر چی سیسەبی واز و چییە ئەسبابی ژاکاونت هەموو تاوێکە ڕۆژ هەڵهاتووە بۆچی وەها بێدەنگ ئەژاکێی توخوا ئەی گۆ سەبر دەستم بە داماونت سەبر تۆ بیخوا تاوێکی تر ڕاوەستە تا عومرم وەکو ڕۆژی چلەی زستان لە هەوری مەینەداوا بێ منیش هاوڕێی سەفەرتم ئەی گوڵی لاولاو منیش ئەمرم منیش خیلقەت وەکو تۆ وا نەبێ زۆرم لەگەڵ چابێ منیش وەک تۆ بەقام کورتە و بەهارم تیژ و کەم فرسەت گەشەم مەیلە و زەوالە چەشنی تۆ چەشنی هەموو دنیا وەکو بارانی هاوین زوو فەنایە عومری بێمروەت تە بە خورمایەیە هەیهات بە چەشنی شەونمی سەرجا ئەینەی چییە وا بە سۆز و سازی بۆس تۆش وەکو ئێمە عشقبازی یا مەحرەمی ڕازی عاشقانی بۆ ئاوەهی دەروون تەرجومانی لە بڕێزە دڵی زەعیف و زارم لەو عیشقە مەئالی ئیسترابە لە برێزە دڵی زەعیف و زارم لەو عیشقە مەئالی ئیسترابە لەو تایە کە پێوە بێقەرارم لەو سەممە کە مهلیکی شەبابە ئامالی عەزیزی نەوجەوانیم پاماڵی مەظالیمی زەمانە هەر سانیەیەک لە زیندەگانیم عەسرێکی هەموو خەمی جیهانە ئەینەی دەبە نەغمەی خرۆشان ئەم ناوە بەجارێ پڕسەداکە بۆ ڕۆحی شکستە باڵی ناڵان لاوانەوەیەک بە کوڵ ئەداکە
هێمنی مەزن لە شێعری جێژواندا ئەفەرموێ: ئەو پەنجەی وا لە بێهێزی دەلەرزێ، ئەو پەنجەی وا لە بێهێزی دەلەرزێ، گوشیوێتی مەم کۆڵەی باڵا بەرزێ. ئەو ددانەی ئێستێ نەماوە تاقی، گەستوویەتی زۆر جار سەناگەی ساقی. ئەو چاوانەی سۆمای لێبڕاوە، هێند لە جوانان داگیراوە. ئەو لێوەی وا ئێستێ باری گرتووە، کوڵمەی نەرمونۆڵی یاری گرتووە. ئەو باهۆیەی زەمانە لێی بڕی هێز، کامچی جوانە گرتوویەتە نێو ئامێز. ئەو دڵەی وا جوانی دەویست و جوانی، ئێستا پڕە لە غەم لە نیگەرانی. ئەو پێیانەی شەرزەی کردووە کوتر و کوان، ماندوو نەبوو قەت لە هاتوچۆی جێژوان. هەر هێمنی مەزن لە عیشق و ئازادیدا فەرمێ: ئەگەر چی شەو درەنگە ساقی، بۆم تێکە کەمێکی تر. ئەگەر چی شەو درەنگە ساقی، بۆم تێکە کەمێکی تر. کەوا ئەم شەو سەری هەڵدا لە ناخمدا خەمێکی تر. لە بادە ئەم ژەمە تێرکە منی تینووی جگەر سوتاو، بەچی دیارە کە دەیبینم شەوێکی تر ژەمێکی تر. ئەوەندە دەردەدار و بێپەرستارم کە پێم وایە، لەسەر کێکی تەمەن هەڵ ناکرێت تازە شەمێکی تر. گەلێکم ڕۆژگاری تاڵ و شیرین ڕابوار داخۆ، مەرگ مەودا دەدا دیسان ببینم سەردەمێکی تر. گەیشتمە سەر ترۆبکی ئارەزوو ڕۆژێک کەچی ڕوانیم، لە پێشمدایە زەرد و ماه و سەخت و ئەستەمێکی تر. هەتا چارشێو بەسەر تۆ دەبینم نازەنینی کورد، بەسەر بیلبیلەکەی چاوی منە دەکشێت تەمێکی تر. نەماخانی هەتا چیرۆکی عیشقی ئێمە داڕێژێ، دەنا هێشتا لە کوردستان دەژین زین و مەمێکی تر. پەپولەی خۆشەویستی من لە شوێنێ ناگرێ ئارام، دەنیشێ و باڵی دەبزوێ لەسەر سینە و مەمێکی تر. هەزار هێندە پەرێشان و سیاچارە بژیم هێشتا، لە نێو دڵدا هەمە ئاواتی خاڵ و پەرچەمێکی تر. هەتاکو دوابشوو ڕێبواری ڕێگەی عشق و ئازادیم، ئەگەر بێجگە لە ناکامیش نەبینم بەرهەمێکی تر. کە فرمێسکم لەسەر ڕوخساری کیژی دڵشکاو بینی، گوتم یاخوا لەسەر سورگوڵ نەبینم شەونمێکی تر. شەوێکی چاوەنوارت بووم ناتی جانەکەم ویستت، منی دڵناسکی شاعر بگێڕم ماتەمێکی تر. خدر نیم بۆ تەمەن شێت بم بەکانی ژینێدا نووسێم، ئەوەندەم ژین دەوێ تا دەم دەنێمە نێو دەمێکی تر. بە تۆ چارەی چلۆن دەکرێت دەرونی پڕ لە ناسۆرم، خەساری بۆ دەکەی دکتۆری زانا مەرهەمێکی تر. بەهار و گوڵ کچ و مانگە شەو شیعری تەڕ و بادە، لەوەی زیاتر جەنابی شێخ گەرەکتە عالەمێکی تر.
هەر هێ منی مەزن لە بۆسەی ڕۆژگاردا ئەفەرمێ نیمە ئاواڵێ لە گۆشەی بێکەسیدا غەم نەبێ نیمە ئاواڵێ لە گۆشەی بێکەسیدا غەم نەبێ چاکە ئەو لێرەش وەفای هەرماوە سایەی کەم نەبێ لاپەڕەی ژینم هەموو هەڵدەیتەوە تێیدا نییە باسی فرمێسک و هەناسە و شیوەن و ماتەم نەبێ ڕۆژگاری سپڵە بۆ من بۆسەیەکی نایەوە نەمدی هەر تیرێکی دەیهاوێ بەرەو سینەم نەبێ ڕەنجی دووری دڵبەرم بۆ کوشتنی من کافیە گەر لە دنیادا ئەمن هیچ مەینەتی دیکەم نەبێ کوا دەزانێت چەند پەرێشان و پەشێوە حاڵی من ئەو کەسەی گیرۆدەی ئەگری جە و پەرچەم نەبێ ڕەمزی دڵداری لە زینێ فێر نەبوو یارم دەنا کوا ئەوینداری وەفاداری وەکو من مەم نەبێ کیژی شاریمان لە خۆی وەرگرتووە چارشێوی ڕەش داخەکەم نەمدی لەوێ مانگێکی دەورەی تەم نەبێ شادی جارێکی بە میوانی نەهاتۆتە دڵم شادی جارێکی بە میوانی نەهاتۆتە دڵم ڕەنگە خەڵوەتخانەی خەم شوێنی نامەحرەم نەبێ خۆم دەسووتێنم هەتا بەزمی خەڵک ڕۆشن بکەم چێ لە ڕێی خەڵکا وەکو شاعیر دەسووتێ شەم نەبێ حەزرەتی عەبدوڕەحمان بەگی ساحێب قران سالمی مەزنە فەرمێ ساقی لە پەردە دەرهات جامی شەرابی هێنا دڵ خیرەما لە حیرەت مەه ئافتابی هێنا یەک زەڕ عەکسی پەرتە و دەرکەوت و تووری سووتان ئاینە سەخت ڕوو بوو لەو عەکسە تابی هێنا تیماری چاکی سینەم ڕاجع بە چاوی مەستە بەختیش موافقی عشق بۆ من خەرابی هێنا یارم لە دەرون هات دەستی ڕەقیب لە دەستا غەمناک و شادمان ڕەحمەت عەزابی هێنا بۆ تۆ بە سووی مەسجید هاتم بچم لە ڕێدا بۆ کۆی مەیفرۆشان عەزمم شیتابی هێنا ڕوو هەر لە من دەپۆشێ وا حاڵیە کە جبریل هەر خاسە بۆ من و ئەو ئایەی حیجابی هێنا بە چ مەجلیسێ بوو دوێ شەو لە دیدە و دڵ دلبەر شەرابی گێڕا سالم کەبابی هێنا هەر حەزرەتی سالم ئەفەرمێ دڵی پڕ وەحشەتم جانە لەبەر موژگانی وەک تیرت حەساری بوو لە حەڵقەی دەرهەمی گوێسووی زەنجیرت لە سەعی هاتوچۆدای ئەی خەیاڵی غەمزەدەی زانم نیهانی بۆ شەبەی خونی دڵە دووبارە تەدبیرت میانت بەستووە تورکانە بۆ قەتڵم لە مەستیدا تەحەمل کەس زەمانێ با ببۆسم دەست و شمشیرت ویداعی جان و دڵ ناکەم وەلاکین غایلەم زۆرە لە وەختی زەربی شمشێرە ببینم حاڵی تەئخیرت مفەڕەح بێ دەماغم با لە نەفحەی تووڕەی جانان وەرە ئەی بادی شەبگیری سرم قوربانی تەئسیرت بەتیرت جەرگمەر لەتکەی ئەبەت تەرکی نەزەر ناکەم لە مەرگا بۆ تەماشا بازە دایم چاوی نەخچیرت دەزانم فعلی پەنهاونت ئەگەر چی مؤمنی زاهر
دەزانم فعلی پەنهانت ئەگەرچی مؤمنی ظاهر فەریبی من مەدە زاهد بە تەسبیحات و تەزویرت بە تەنگ هات ئەی شەوی زوڵفەت دڵی سالم لە دەستوڵت چ بوو نەتوشتت بە ئابی سوبحدەم ڕوخساری وەقیرت مستەفا بەجی ساحب قران کوردی مەزن ئەفەرمێ چێشتم ئەمڕۆ ژەهری مار و ڕۆحی شیرینم نەهات چێشتم ئەمڕۆ ژەهری مار و ڕۆحی شیرینم نەهات زامی کۆنەم هاتە ژان و مەرهەمی برینم نەهات من غەمم خوارد و غەمیش خوێنی جگەرمی خواردەوە بۆیە گریام چەند بە چەند فرمێسکی خوێنینم نەهات غەم سەری لێدام و یارم قەت سەرێکی لێ نەدام سەبر و هۆشم ڕۆییوە غارەتگەری دینم نەهات دڵ دەسووتێ چین بەچین دەشچێتە سەریەک وەک فەنەر خاوەنی ڕوویاتە شین و زوڵفی چینچینم نەهات دیدەوە گەوری بەهاران خوێن دەبارێن و سەدای پێکەنینی خونچەی ئەو سەبزە پەرژینم نەهات دیدەوە گەوری بەهاران خوێن دەبارێنێ و سەدای پێکەنینی خونچەی نەو سەبزە پەرژینم نەهات گۆی سرم چەوگانی میحنەت دایە بەرخۆی ڕای ڕفان ئەی عەجەب بۆ شاسواری خانەی زینم نەهات کەوتمە وەختی مردن و غەم خستمی حاڵی غەرغەرە کوردی بێ کەس خۆم لە هیچ لایێ سەدای شینم نەهات وەلی دێوانەی نەمەر لە شیعرێکدا کە مامۆستا ڕازی کردوێتی بە زاراوەی سۆرانی لە شیعری هەی شەمی شەواندا فەرمێ هەی شەمی شەوان هەی شەمی شەوان هەی شەمی بە شەوق چلچلای شەوان هەی ژیانی من هەی ڕۆحی ڕەوان هەی گلێنەی دیدەی بێخەوان هەی ئاسکی سەرکەل لە سێبەر سڵکەر هەی هەوای سازی کوێستانان لەسەر هەی عنبەرین خاڵ سۆسەنی کڵاو هەی ڕووناکایی ڕەشماڵانی جاو هەی من پەروانەی پەرسوتاوی تۆ هەی من جیرۆدەی زوڵفی خاوی تۆ تۆ جارێ نایەی بۆ سەر وەختی من گوێ نادەی بە ئاه زامی سەختی من ناپرسی داخۆ من بۆ تۆ چۆنم بێباکی لەتین قرچەی دەروونم هەوای کوێستانت وا بۆ بووەوە حەیفت کرد منت لەبیر چووەوە بێمروەتیت کرد هەی شەم دەربارم من بۆ تۆ قەیسی سیاستارم وادەی من و تۆ دیوانی خوا بێ مەگەر ئەو ڕۆژە دادم ڕەوا بێ شەمی شەمڕوومەت تۆ بە سەلامەت سکاڵای دڵم کەوتە قیامەت
هەروەلی دێوانە ئەفەرمێ یاران سافێکم یاران سافێکم شێت و ئاوارەی گەردن سافێکم شەیدای جوانی بەرگ شەفافێکم کوشتەی نیگای ناز کیژە جافێکم گیری دڵداری ناستە تارێکم کوشراوی موژەی پڕ لە ژارێکم بێهۆش و مەستی پەریتارێکم دڵپڕ لە زووخ و بێقەرارێکم لەرزەی لەرزانەی ئەحواڵ تافێکم کوشتەی نیگای ناز کیژە جافێکم ئاوارە وێڵی جامجەبینێکم غەمباری غەمی دڵغەمگینێکم زاماری دەستی زوڵف چینچینێکم مبتەلای قیبلەی دنیا و دینێکم مایل بە جوانی بێئینسافێکم کوشتەی نیگای ناز کیژە جافێکم دڵپڕبرینی دەمی شەستێکم زار و زەلیلی تیغ بەدەستێکم عەقڵ بڕاوی چاوان مەستێکم جێی تانەی هەموو خاوەن هەستێکم ئەی لێل من قەیسی بێخیلافێکم کوشتەی نیگای ناز کیژە جافێکم فەرهادی شیرین شەکر ڕازێکم نازداری نازی ناز ئەندامێکم دڵبەستەی داوی نوێپەروازێکم جەرگ و دڵپارەی چنگی بازێکم پەروانەی پێبەست پرچکڵافێکم کوشتەی نیگای ناز کیژە جافێکم دڵپڕ لە کڵپەی شەوقی نورێکم شێواوی شێوەی شەم دەستورێکم هەراسانی ئێش زامی دوورێکم قەیسی سەر شێوا و ناو مەشهورێکم دێوانەی ناودار قاپتاقافێکم کوشتەی نیگای ناز کیژە جافێکم دەربەدەرما و هەراسانێکم گیرۆدەی تیشتی خورشیدسانێکم وێڵ و قەلەندەر خوم لە شانێکم وتەگێڕ و وێر بێزمانێکم ئاوارەی ئاهوی مشکی نافێکم کوشتەی نیگای ناز کیژە جافێکم بە چەند غەزەلێکی شیرینی حەزرەتی نالی کۆتایی بەم گوڵدانایە وەرە ساقی بە شین و نەت بواوەی وەرە ساقی بە شین و نەت بواوەی ئەوا فەرشی حەیاتی خۆم دەکەم تەی دەزانی خۆ دەچینە جێی غەریبان بە مەرجی خۆ دەگەت چاوان سیاکەی گلە ناکەم ئەوەندەی دەنگ کە جۆیێ ئەگەر کەللەی سەریشم پڕ لە کاکەی گلە ناکەم ئەوەندەی دەنگ کە جۆیێ ئەگەر کەللەی سەریشم پڕ لە کاکەی هەموو وەختم دوعایە داخۆ کەی بێ بە تیرێکم شەهیدی کەربەلاکەی چ خۆشە من وەکو تازی بنوڕم ئەتۆش هەر وەک غەزالەی بەڕهەڕاکەی بە حەسرەت عومری من یەکبارە فەوتا مەگەر عومرێ دووبارەم پێ عەتاکەی گوتت نالی ئەتۆ بمرە من دێم خودا کەی بێ خودا کەی بێ خودا کەی بێ
دەروونم پڕکەباب و دەردەبێتۆ دڵم گەرمە و هەناسەم سەر دەبێتۆ خەریکی شەشدەری هاتوو نەهاتم خەڵاسیم قەت نییە لەم نەردەبێتۆ لیباسم ماتەمە شینە لە شیندام سروشکم سوورە ڕەنگم زەر دەبێتۆ عەزیزم دڵڕەقە و خۆم فەرد و تەنهام دەترسم بمکوژێ ئەم دەردەبێتۆ بەبێ دیداری تۆ خۆلاڵە نالی عەجەب هەستاوە ئەم چەند فەردەبێتۆ عمرێکە بە میزانی ئەدەب توحفە فرۆشم عمرێکە بە میزانی ئەدەب توحفە فرۆشم زۆرم وت و کەس تێ نەگەی ئێستا خەمۆشم لەو گەردەن و عێقدە کە پڕە گەردەن و گۆشت بەو پێیە کەنارم کە پڕە دامەن و کۆشم وەک توڕەی پێچیدەی تۆ ساغ و شکەستەم وەک نەرگسی نادیدەی تۆ خۆش و نەخۆشم سەرخۆشی شەرابی دەمی تۆ بووم و ئەمێستاژ قوربە سەری تۆ خۆش کە نەماوە سەری خۆشم شێخی و سەراپا دەڵک و ڕێوی دەپۆشی نالیم و بەڕووتی لە هەموو دیدە دەپۆشم ماچی دەمەکەی دامێ کە دامێ سەر و ماڵم بنوارە چ سەیادە چ جەلادە بە حاڵم عاشق دەڵێ نابێ کە بدا خۆی لە داوم زوڵفم کە هەموو داوە هەموو دانەیە خاڵم بۆ تۆزی ڕەهت دیدە سەقا و موژە جاروب ترسام کە لە پێت چێت دەمیجێت بماڵم بۆ تۆزی ڕەهت دیدە سەقا و موژە جاروب ترسام کە لە پێت چێت دەمێجێت بماڵم باری غەمی جان ئەبروەتی تیر و کەمان کرد یعنی قەدەکەی ئەلفی منە ئێستا کە دالم دەستم مەخە سەر تا قەدەمم سووتووە چاوم یاخۆ بە شیفا هاتووی چەندێکە ئەناڵم ڕەنگینە بە خوێناوی دەرونی دڵی نالی بنوارە دەڵێ خۆخەنەیە پەنجەی ئاڵم کە تۆی قیبلا دەمت سابێنە قوربان کە تۆی قیبلا دەمت سابێنە قوربان لەسەر قوبلا دڵم مەشکێنە قوربان وەرە بنوارە دوو دەستی حەناییم حەنایی چی هەموو خۆخوێنە قوربان شەقی کە غەیری حوبی تۆی تێدا بێ بە دەستی خۆت دڵم دەربێنە قوربان لە بۆ خەڵقی خەڵات بەخشانی ماچە خەڵاتی من هەموو خۆگوێنە قوربان فتووری چاوەکانت نانوێنی بەنالی فتنە بەس بنوێنە قوربان دوا شعری حەزرەتی نالی لە دوگمەی سوخمە دوێنێ نوێژی شێوان بەیانیدا سفیدەی باغی سێوان لە خەوفی تەڵعەتی ڕۆژ هەر وەکو شێر بە ڕووزەردی هەڵات و کەوتە کێوان دووچاوی من کەواکەیلی سروشکن دەپێون ئاوی بەحری خوێ بە پێوان مەکەن لۆمەی پەشێوی دڵکان شەو پەشێواوە لەبەر پەرچەم پەشێوان
شرابی لعلی ڕۆمانی لە نالی حرامە بێمەزەی ماچێکی لێوان. ئەزیزانم، لێرەدا کۆتاییمان بەم شەوە شیعرەی گۆڵدانی شیعری شێنا حەزەکەم پێشەوەی ماڵاواییتان لێ بکەم ئاگادارتان بکەمەوە کە سبەینێ واتە دووشەممە 28 مانگ سەعات 4:30 پاشنیوەڕۆ لە هۆڵی تەوار واتە لە تەلاری یەکێتی ژنانی کوردستان بە هاوکاری گروپی موزیکی لوڕ و خاتو ئەمەر سەعید کوردە کۆنسێرتێکی شعر و گۆرانی و مۆسیقا پێشکەشەکەین کە کۆنسێرتێکی خێرخوازیە و داهاتی کۆمەک و هاوکاریەکانتان بۆ سەنتەری سالاسیمای سەر بە نەخۆشخانەی هیوایە. بۆ هیوایی ئەوانەی بۆیانە